بەڵێ ژوان وەک لە پێشووتردا ئاماژەم بووە کرد ئەم حریزە نووسانە لە ناوشاری قەڵاتزێ و قەزای پشدەرەوە هاتوون لە بەردەم دادگای بەرای پشدەرکۆ بوونەتەوە. ئەمانە دژی بڕیارێکی حکوومەتی هەرێمی کوردستان کە گوایە مامەڵە یاساییەکان لە فەرماگە حکومیەکان بە ئەلیکترۆنی دەکرێت. ئەمانە نیگەرانن. کاکە ئەگەر فەرمووی بۆ ئێرە داواکاریتان چییە بە دیاریکراوی؟ کاک علی ئەگەر تۆ بفەرمووی داواکاریتان چییە بە دیاریکراوی؟ کاریمان ئەوەیە بە دیاریکراوی ئەو بڕیارە هەڵبۆشێتەوە لەبەرەوەی تاسەر ئێستان زەرد بە هاوڵاتیان دەگەێنێت. داواکاری هەڵبۆشێتەوە بەرەوەی بڕیارەکە پێچەوانە یاسایە. لێرە ئەگەر ئەو بڕیارە جێبەجێ بکرێت خەڵکێکی زۆر بێکار دەبێت. ئەو کاری ترتان هەیە؟ ئەوەش مازانانیەوە مەسەرن ئەو نووسنگەیەکی دەکەنەوە دیارە و کۆمپانیا ئەو بڕیارە کە لە ئەنجومی وەزیران دەچێت نووسنگەیەکی تایبێت بخۆیان دەکەنەوە ینی کەلوپەلی وەکو کۆمپیوتەر و ئەوانەی کە پێداویستی بە سکاڵە نووسینە ئەوانە بخۆیان جێبەجێیان کردووە. ئەردە نووسەکان دەبن بۆی وابزانم گوتیان ١٥٠٠٠ نەفەری ١٥٠٠٠یان ڕۆژانە بۆ ئیحساب دەکەن. هاوڵاتیش لە بری ٢٠٠٠ ٣٠٠٠ دیوە دەگرن تا ٣٥٠٠ش وەردەگرن. مەسەن تەماشاکرد بە تەزیقەکەی ٣٠٠٠ ٣٥٠٠ دەکەوێت لە سەریان لە ٢٠٠٠ وای لە پڕێک یعنی کاک حاجی ئەگەر تۆ جوابی ئەوم بیتەوە ئەگەر ئەم بڕیارە جێبەجێ بکرێ زەرەرمەندی یەکەم کێیە لێرە؟ وەڵا زەرەرمەندی یەکەم هاوڵاتیە وەکو سەرەکی دوێم نیشانە و عریزە نووسانە. من وەکو خۆم عریزە نووسێکم لە بەردەمی قایم قامیت هەردوو خاچم نییە بە توێ ئاوەندە لە سەر جادەم کابینێکیان بەمە دروست کە دۆبای ١٣٤ وەرەقەیە. ئێستا پارەی کابینەکەمان پڕ نەکردێتەوە ئەو هینەمان بەسەردا زەبتکەن. شتێکی زۆر ناخۆشە بۆ ئێمە بۆ هاوڵاتیش ناخۆشە. کابرای هاوڵاتی هاتووە کتێتی ٢٥٠٠ دینارم پێ نییە، دووم پێ نییە، وەڵای ١٠٠٠مان لێوە گرتووە. ئەوجا کەسوکاری شەهیدان هەر لێمان وەرنەگرتووە. کابرای فەقیر هاتووە پیرێژنە پیرە پیا و هیچ شتێکمان لێ وەرنەگرتووە. کوتمان لە ڕایە خوارە بەڵام خۆ دەبێ خەڵکیشی ئەو کۆمپانیاش چاوی لە ئێمە بێ، ئەنجومی وەزیران چاوی لە ئێمە بێ. کاکە تۆ ژۆکو هەمڵاتیەک ئەمڕۆ هاتووی بۆ ئێرە، ئەگەر فەرمووی بۆ ئێرە وەستاندنی ئەم مامەڵەیە تا چەند زیانی بە هاوڵاتیان گەیاندەوە؟ زۆر. ئێستا عریزە بە ٢٠٠٠ دینار بووە، دەڵێن بۆ تە ٢٥٠٠ ٣٠٠٠ دینار. ئێستا یەک نەفەر لێرەکانە بوو دەیگو ١٠٠٠ مێ ١٠٠٠ عریزە بە ٣٠٠٠ دینار بێ، عریزە چۆن پێ دەدەی بچتۆ ماڵی خۆ. باشە، ئەگەر بێت و مەسەلەن ئێستا ئەم کارە یاسایانەیان ئەمە مەڵە یاسانە وەستاون ئێوەکو هاوڵاتیان ناڕازایی خۆ دەردەبڕین. بە هیچ شێوەیەکی میلەتی قایل نییە خەڵک سەرکردەیەکە سوێنی دەخۆن دەڵێن مە سوێن دەخۆین خیانەت ناکەین. ئەگەر خیانەت ناکەن بەو میلەتە و بەو کوردستانە بە یعنی ئەو شتەی قبوڵ نەکەن و بە ئیشی میلەتی بەچاکی بەڕێوەبەرن. بەڵێ، ژوانۆکو ئاماژەیان بۆ کردم هاوڵاتیان نیگەرانن، هەم ئەو کەسانەی کە کاری عریزە نووسین دەکەن نیگەرانن لەوەی کە ئەو بڕیارە جێبەجێ بکرێت.